خەمەکانتان بڕێنینەوە بەڕاستی ئێمە ماوەی 3 ساڵ و نیوە بۆ بەرەنگاربوونەوەی قەیرانانی کە هەیە شەڕی نەخوازراوی داعش و قەیرانی دارایی و هەموو قەیرانی کە هەیە یەک لە دوای یەک ململانی سیاسی دڵنیام هەمووتان هەموو ژیان بۆ بە سیاست لە وڵاتەیە لەبەرەوە ئێمە کۆمەڵی هونەری میلی 3 ساڵ و نیوە هەموو چوارشەمەیەک لە قاوەخانەی کەلتوری زەردەشت لە چاخانەی شەعب لە چەندین جێگا ئەم چالاکی ئەنجامین بەخۆبەخش بە هاوکاری کۆمەڵی هونەری میلی دڵسۆز ئەوە ماوەی مانگێکە بڕیارمان ناوچینە دەرەوەی سلێمانی بۆی کە خزمەتی ئەو ناوچانە بکەین کە ئێمە شانازی پێوە بکەین هەفتەی پێشوو یەکەم جەولەمان لە هەڵەبجەی شەهید بوو شاری هەڵەبجە و ئێستا بڕیارماندا کە ئیتر بگەڕین بەناو هەموو ناوچەکانە ئەمە دووەم وێزگەمانە پێنجەممان هەڵبژار بەڕاستی ئەمانەوێ ئەمڕۆ هەندێک گۆرانی و ئاواز و میلۆدیتان پێشکەش بکەین بۆی دڵتان شاد بکەین بۆی بەڕاستی بتوانین لە خەمەکانتان بڕێنینەوە ژیان هەمووی بۆ بە سیاست و ململانێ و قەیران و خەریکە هونەر و ڕۆشنبیری و کلتور لە ناوەچێت ئەم ڕیزا گەر لەبەر میوانەکان کۆزێک بە یارمەتی برادەران سواسی هەموو کەسی لاناناکەم کە ئێمە بێگومان هەموو شەکانمان بەخۆبەخشە هاوکاری و ئەمانجی لە هیچ شوێن و لە هیچ کەس و لایەنێکمان وەرنەگرتووە تەنها بەخۆبەخش ئەم کاران ئەنجامین بە پشتیوانی ئەتوانم بڵێم نێوشکرێک لە هونەرمەندی میلی دڵسۆز و خۆبەخش کە بۆ هەر شوێنێ بچین بە ساری خۆیان بە بەنزینی خۆیان بە جیرفانی خۆیان لەگەڵ کۆمەڵە ڕاگەیەندکاری دڵسۆز ئەو تیمە خۆبەخشەمان پێکهێناوە و ماوەی 3 ساڵ و نیوە بەڵام هەندێک گەنجە بۆ لێرە هاوکاری کردوون بۆ دابینکردنی ئەم باخچەیە و وەکو کاکازان و هاوڕێکانی کە لێرە دڵسۆزن بۆ ئەمیشە حەزیان کردووە سەر بکەوێ بە سوپاسی ڕێکخراوی کۆمەڵەی کورتە باڵاکانی کوردستانەکەم کە ئەوانش پاسێکی ڕۆخستە خزمەتیان بۆی پێی بۆی گەڕێنەوە دوور هاوکاریێک خۆی هاوکاری کردین بە شێوەی شێوەکان سەرەتای ئاهەنگەکەمان حەزەکەم بە هۆنراوەیەک بێت لەلایەن کاکە ڕۆشنبیر کە گەنجێکی شاعری شاری پێنجوێنی دڵگیرە دوا بەدوایەوە پێتان ڕاگەێنم کە چەندین هونەرمەند ئەمڕۆ لێرە بەشدارە دوو خانمە هونەرمەندی ڕۆژهەڵاتی خاتو گەلاوێ سەقزی خاتو شێدا خێرابادی هەروەها کاک ساڵح پێنجەنی کاک ساڵحی چایچی کاک ئەحمەد خەلیل و چەند هونەرمەندێکی تر دوایی ناوەکان هەمووی پێتان کاک کابرای عوسمانی و فلسنەیی کاک یوسف کاک هەپاڵ و زۆر بەرانی بێژتر ئێمە هەوڵمان ناو لە شێوەی تیمێکی خۆبەخش زۆرتری هونەرمەند بێتە خزمەتی شاری پێنجوێن بۆی خزمەتتان بکەین داوا لە برای شاعر و ڕۆشنبیری شاری پێنجوێن ئەو خاتونەشم بیناسە خۆشەویستی خوشکە گیان ئەو خوشکەشمان لە کرماشانەوە هونەرمەندێکە ئەویش بەشدار بوو لەگەڵمانە سپاسێکەم کاک ڕۆشنبیر فەرموو تلفون نایەڵێت ئەو تەلەفونە نایەڵێ